ئەوڕۆ لە مەزرەعەی پاشێوی دەکەین ها ئەم خۆمان شۆش نۆ کەسیا زۆر ماوەی بکە ماستا گەلە خۆشە بە ماوەی ناخۆم وەڵا من. ئەو خۆشترەوە لۆ ناخۆشەوە. ماما من سەرتوی لەسەر بێ من ناخۆم لە ماست. وەلو لای تانم دا بەرکەلاندەی. سیارە پێ سیارە. ئارە وەڵا. کاک علی برام ئەوڕۆ گەلەکی ئەزێ کێشایە بە تاختم دێنێ. لە خزمەتمان چ بکەم؟ کورە هیچ وەڵا هیچم نەکردی هەر برا گەورەتەی فەرقی چییە؟ ئەها برا گەورەی. برا کردیتە حساب بکەم. ئەوە ئەوڕۆ لە مەزرەعەماینەوە پاشێوی لێرە دەکەین. دو؟ وڵا ناوە. ئا. پاتۆری بووە. ئەوە من. بەخوا کونە. ئەوە چ دینای تۆ دی؟ کوڕە بەخوا سویچەکەمە زەدەقم زوزا مشکی تێدا. ئەوە بەخاتە. بەدانە برام بە قوربان. لە شێ دانێ بدەستە خوارێ خوارێ. ماما چێ قابلە دوای تەقەرەشیرە دەچێ مانە. حەقاری چ قەو لێ پێ نەکەتیا. دانە دەی. ئەتۆ عەقل نەبی. ئەمن ئارە والله. مامە دەرە تەقەر لێ تەقەر لەزدا. عەقل نەبی تەقلە باس. لۆم کۆترم. یعنی هەتا ئێستا شێ بووی. ئیمە یەکەم نییە دێمە. یعنی هەتا ئێستا شێ بووی. ئیمە یەکەم نییە دێمە.